ئەنجا تەوەری دووهەم ئەوەیە کە تەقوا بوارەکانی تەقوا چین؟ چونکە هەندێک کە زوا دەزانێت تەقوا هەر ئەوەیە کە ئینسان لە مزگەوت و لە نوێژ و ڕۆژوودا تەقوادار بێت، بەڵام پەیوەندی بە شتەکانی دیکەوە نییە. بەڵام بزانین بوارەکانی تەقوا چەندن و بوارەکانی تەقوا چین؟ بوارەکانی تەقوا بەڕێزان هەموو لایەنەکانی ژیانی ئینسان دەگرێتەوە، واتە تەقوا پەیوەستە بە هەموو بوارەکانی ژیانی ئینسانەوە، لە ڕووی شەخسیەوە، لە ڕووی ئیمان و ئیسلامەتی و عیبادەتەوە ئینسان تەقوادار بێت، لە ڕووی خوڕەوشتەوە ئینسان تەقوادار بێت، لە ڕووی کۆمەڵایەتیەوە ئینسان تەقوادار بێت، ئەزیەتی کەس نەدا، خۆی لە کەس بە گەورەتر نەزانێت، چونکە خوای گەورە دەفەرمێ ئین ئەکرەمەکم عند الله ئەتقاکم. ئەنجا لە ڕووی دەوڵەت و سیاسیەوە ئینسان تەقوادار بێت، بەداخەوە ئینسانی وا هەیە ئەهلی مزگەوتە، ئەهلی جومعەیە، ئەهلی جەماعاتە لە مزگەوتە کە چی تەماشا دەکەی و دوای ڕێبازێکی هەڵە و دەستکردی ئینسان کەوتووە. بەڕێزان تەقوا یعنی چی؟ یعنی ئینسان لە ڕووی سیاسیشەوە بە دوای بەرنامەیەک نەکەوێت کە بەرنامەی غێری خوای پەروەردگارە، بە بەڵگەی چی؟ بە بەڵگەی ئاەتی خوای پەروەردگار. بەڕێزان خوای گەورە دەفەرمێت وأن هذا صراطي مستقيما، ئەوە ڕێگا و ڕێبازی منە، ئەوە ڕێگای منە، ئەو دینەیە کە بۆم ناردوون کە بریتێ لە ئیسلامەتی. خوای گەورە دەفەرمێت فاتبعوه، شوێنی ئەو ڕێگایە بکەون، شوێنی ئەو دینە بکەون. ئینسانی تەقوادار وەختێک دەردەکەوێت کە بە دوای غەیری ڕێگا و ڕێباز و بەرنامەیەکی غەیری خوای گەورە نەکەوێت. بەڕێزان ئەنجا ئایا ئینسان بەدڵی بەیان بۆ مەسلحەت بێت؟ بەڕێزان هەروەکو یەک وایە. بۆیە خوای گەورە دەفەرمێ ولا تتبعوا السبل فتفرق بكم عن سبيله، بە دوای غەیری ڕێگای خوای گەورە نەکەون، بە دوای ڕێگا و ڕێبازە دەستکردەکان نەکەون، غەیری ئیسلامەتی و ئیمان نەبێت، بە دوای هیچ ڕێگا و ڕێباز و بەرنامەیەکی کە نەکەون. ئەنجا خوای گەورە دەفەرمێ ذلكم وصاكم به، ئەوەیە کە خوای گەورە ئامۆژگاری کردوون کە تەنها شوێنی بەرنامەی خوای پەروەردگار بکەون. بۆچی؟ لعلكم تتقون، بۆ ئەوەی کە تەقواتان پەیدا بێ. بەڕێزان وەختێک خوای گەورە باسی ڕێچکە و ڕێبازەکان دەکات، دوایە دەیبەستێتەوە بە تەقواداریەوە. لعلكم تتقون، بۆ ئەوەی کە تەقواتان پەیدا بێت. دەی چەند کەس هەیە ئەهلی مزگەوتە لە دەرەوەش بە دوای بەرنامەیەکی غەیری خوای گەورە دەکەوێت. ئەوە نابێ. بەڕێزان ئینسان دەبێت لەو ڕوەشەوە بەڕاستی تەقوادار بێت. بۆیە پێغەمبەر دەفەرمێ صلی الله عليه وسلم اتق الله حيثما كنت، لە هەر شوێنێک هەی لە خوای گەورە بترسە، لە هەر شوێنێک هەی تەقوای خوای گەورە بکە. بەڕێزان نەیگوتوە لە مزگەوت و لە نوێژ و ڕۆژوودا تەقوادار بە، فەرموویەتی لە هەر شوێنێک هەی، دەست لە هەر کارێکدا هەیە، لە هەر مەرتەبەیەکدا هەی. پێغەمبەر دەفەرمێ صلی الله عليه وسلم تەقوای خوای پەروەردگار بکە و تەقوادار بە. بۆیە ئەگەر ئینسانی لە مزگەوتی تەقوادار بە، لەگەڵ دراوسێکەتدا تەقوادار بە شتێک مەکە کە ببێتە مایەی ڕەنجانی و ئەزیەتدانی. ئەگەر ئینسانێکی بازرگانی، ئینسانێکی دەستپاک و ئەمین بە، ئینسانی وا هەبووە وەڵڵاهی لەو وڵاتانە دەگەڕنەوە کە چووە گوتوویەتی لەو وڵاتانەی دەرەوە گوتوویەتی گڵۆپێکم بۆ دروست کە تەنها 2 ساعاتی هیشکات، 2 ساعات. ڕەنگە خۆشی بە موسڵمان بزانێ کابرا، بەڵام بەڕێزان ئەوە تەقواداری نییە، ئەوە خیانەتە. بەڕێزان بۆیە ئینسان کە بازرگان بوو لەسەریەتی دڵسۆز و ئەمین و دەستپاک بێ بەرامبەر بە خەڵکەکەی. ئەگەر ئینسان دکتۆر بوو ئینسانێکی دەستپاک و ئەمین بێت، ئەگەر ئینسان لە هەر مەرتەبە و پلەیەکدا بوو، مامۆستا بوو، فەرمانبەر بوو، هاوڵاتی بوو، پلەیەکی هەبوو لە حکوومەت و لە دەسەڵاتدا، بەڕاستی ئینسان دەبێت تەقوادار بێ. بەڕێزان کەواتە لە نەتیجەی ئەوەشدا گەیشتینە ئەوەی کە بوارەکانی تەقوا پەیوەستە بە هەموو لایەنەکانی ژیانی ئینسانەوە. هەر ئەوە نییە ئینسان لە نوێژ و ڕۆژوودا تەقوادار بێت، و تەقوا پەیوەستە بە هەموو بوارەکانی ژیانی ئینسانەوە. ژیانی ئینسان لە چی پێک دێت؟ چەند بواری هەیە؟ دەبێت ئینسان لە هەر هەموویدا تەقوادار بێت، خۆی بپارێزێ لە هەر شتێک کە دەبێتە مایەی گوناحباری و تاوانباری ئینسان. خۆی گەورە پەناماندات. ئەوە تەقوایە. بەڕێزان نەک ئینسان لە مزگەوتدا ئینسانێکی تەقوادار بێ، بەڵام لە دەرەوەش کەس نەزانی چۆنە و کەس نەیناسێتەوە مسلمانە یان غێرە مسلمانە، نەک بەرگ و پۆشاکی کەس نەزانەی مسلمانە یانی غێرە مسلمانە، نەک لە مزگەوتدا ئینسانێکی نوێژ خوێن بێ، بەڵام لە دەرەوە لە دوای بەرنامەیەکی غێری خوای پەروەردگار بێت. ئەوە تەقواداری نییە. بەڕێزان تەقواداری یعنی لە هەموو بوارەکانی ژیانی ئینساندا گوێڕایەڵی فەرمان و بەرنامە و شەریعەتی خوای پەروەردگار بێت ئینسان.
ئەوە تەقوایە. بۆیە لە قورئاندا زیاتر لە 250 شوێن باسی تەقوا کراوە بەڕێزان، چونکە خەیر و بەرەکەتی دنیا و قیامەت بەستراوەتەوە بە تەقوا بەڕێزان.